ئیمامی ابن مبارک فەرموویەتی، لا یزال المرء عالما ما طلب العلم فاذا ظن انه عالم فقد جهل بەردەوام ئینسان زانایە و ڕێگای زانستی گرتۆتە بەر، دانایە ڕێگای دانایی گرتۆتە بەر تا لە هەوڵ و کۆششا بێ و لە گەڕانا بێ بەدوای علم و داناییە. هەر کاتێ گومانی وابوو تەواو ئەم ئیتر بۆتە عالم، بۆتە دانا، بۆتە زانا، ئەوە بزانە ئەو کەسە لە نەفامیا ئەژێ. جا لەبەر ئەوە سەیرەکەی خەڵکانێک هەیە لەم لەم ژیانە دەستیان کردە علم خوێندن دەستیان کردە ڕێگای علم و داناییان گرتە بەر بەڵام وایان زانیە علم و دانایی هەر ئەوەندەیە لەبەر ئەوە سەیرەکەی هەر بە نەفامی ماونەتەوە کاتێکیش خۆیان کردۆتە عالم سەریان لە خۆیان و لە خەڵکێکی زۆر تێکداوە بەڵام خەڵکانێکی تر دەیەها ساڵە خەریکی علمن پلەوپایی گەورەیان لە علمیشا بەدەستهێناوە بەڵام بەردەوام وا هەستەکەن کە ئەوان طالب العلمن هەستەکەن کەوا فێرخوازن هەستەکەن کەوا علم زۆر لەوە زۆرترە کە ئەمان بەدەستیان هێناوە، بۆیە ئەوانە تەماشاکەی بوونەتە چرای ڕووناکی بۆ خۆیان و بۆ وڵاتەکەیان و بۆ مللەتەکەیان.